ئایا جن ئەتوانێ بچێتە ناو ئینسانەوە یاخود نا؟ طبعا جن بە سێ شێوە زەرەر ئەگەیەنێ بە ئینسان. شێوەیەکیان بریتە لەوەی کە سحر، سحری لێکەن و وابەستەی ئینسانە بێ و ژیانی تێکە، ئیتر پەیوەندی بە قەرینەکەیەوە کە یا هەر شتێکی ترە ژیانی تێکەیە. طبعا ئینسان هەمووی قەرین لەناو خۆیان هەیە، کە ئەو قەرینە چییە؟ لە شەیطان، بە نەسی فەرموودەی رسول الله صلی الله علیه وسلم. بۆ ئەوەی کاڵێ شەیطان ناتوانێت بچێتە لەشی ئینسانەوە، خۆی قەرینێکی هەرتیایە. یعنی تۆ چۆنی کاریەوە کە چەندین فەرموودەی لەسەر ئەو بابەتەش، حتی رسول الله صلی الله علیه وسلم فەرمی خۆشم هەمە، بەڵام الله جل جلاله زاڵی کردوم بەسەریا و لێی سەلامەتم یاخود مسلمان بۆ، هەردووکی لێکدانەوەی بۆ کراوە، لێی سەلامەت بێ یاخود مسلمان بوو بێ. جنەکە فەرمێ هەر ئەمرم بە خەیر پێکە. لەما هەندێکیان لەن کاڵێ هەر ئەمرم بە خەیر پێکە کاتە مسلمان بوو، هەندێکیان لەن نەخێر لێی سەلامەت بووە بۆی کە ناتوانێت فەرمانی خراپە بە رسول الله بکە. کاتە ئەمە هەموو کەس هەیەتی، تۆ چۆن ئەڵێی ناچێتە ناو جسمی ئینسان؟ بۆیە جۆرێکی لەوانەیە پەیوەندی کا بە قەرینەکەوە، لە ڕێی قەرینەکەوە حاڵی تێک بە، و زۆر جاریش خەڵک وا ئەزانێ مە چییە، ئەمە جنەکەی تیایە، بەس خۆی وانیە، قەرینەکەیەتی. و قەرینیش عادەتەن کە زاڵە بێ بەسەر ئینسانە، بەهۆی چیەوە زاڵە بێ؟ بەهۆی نەبوونی تاعەتیەوە، بەهۆی لاوازی ئیمانیەوە یاخود نەبوونی ئیمانیەوە. ومن يعش عن ذكر الرحمن نقيض له شيطانا فهو له قرين وإنهم ليصدونهم عن السبيل ويحسبون أنهم مهتدون وقيضنا لهم قرناء وزينوا لهم ما بين أيديهم وما خلفهم. ئەمە دوو ئایەتە هەردووکی باسی قەرینی ئینسانەکە، کە ئینسان دوور کەوتەوە لە ذکری ڕەحمان، قەرینەکە زاڵە بێ بەسەری، و ئینسان کە دوور کەوتەوە لە دین، ئەو قەرینانە الله جل جلاله ڕێیان بۆ کاتەوە کە زاڵ بن بەسەری، چونکە ئەم پارێزبەندیەکەی پێداوە کە دینە، کە دینەکەی ڕەفز کردەوە تاو ئەوانش نجێ. شیاطین ئەنێرێنە سەر ئینسانەکان کاتێک ئینسانەکان لە دین دوورەکەونەوە. ألم تر أنا أرسلنا الشياطين على الكافرين تؤزهم أزا، معناها هاتن. بۆیە بەڵێ ئەم قەرینە پەیوەندی پێواکرێ و خۆشی کارەکە و بە یارمەتی شیاطینە جنەکانی تریش کارەکەن. أرسلنا الشياطين ئەنێرێنە سەر ئینسانە، سەر خودی خۆی یا قەرینەکەی، لە ڕێی قەرینەکەیەوە زەفەری پێ، قەرینەکەیەوە زەفەری پێ. بۆیە حاڵەتی یەکەم بریتە لە قەرین، یا لە ڕێی قەرینەکەەوە چێتە ناوی یا قەرینەکەی خۆی مەجوڵێنێ. حاڵەتی دووەم بریتە لە مەس. مەسیش دوو جۆرە، یا مەسە یەکجار ئیتر چاکە بێ، یا مەسە بە بەردەوامی. ئەو مەسەی بە بەردەوامی عادەتەن بە سیحرە، ئەو مەسەی کە بە یەک جارە بەهۆی کەم و کوڕێکی خۆیەوەیەتی، بەهۆی کەم و کوڕێکی خۆیەوەیەتی، بۆ نمونە عەورەتی دەرخست. رسول الله صلى الله عليه وسلم فەرمێ ستر ما بين أعين الجن وعورات بني آدم قول بسم الله، کە عەورەتی دەرخست با بسم الله بکە. فەرمێ بێتە ستر لە نێوان عەورەتی ئەو بینینی جنەکان و شیاطینەکان. ئەگەر بسم الله نەکەن ئەی بین، کە بینیان احتمالە تەماعی تێ بکەن، ڕەگەزی بەرامبەری بێ یا حەسوودی پێبەرێ، ئەو وەختە مەسی بکە. ئەمە یەک جارە، ئەمە بۆی سیحر و جادووە نیە، بۆی کەم و کورتیەوە لە خۆیەوە. یاخود مەسیەکەن کاتێ چە بۆ تەوالێت زۆر تیا ئەمێنێتەوە و زیکرەکە ناخوێنە، کە زیکری تەوالێت اللهم إني أعوذ بك من الخبث والخبائث، صحيحة هاتووە و ذکری چوونە ناو تەوالێتە. خبث و خبائث رسول الله صلى الله عليه وسلم فەرمێ چییە؟ شەیاطینە نێر و مێ، خبث نێرە، خبائث مێ. تۆ داواکی لە الله بپارێزێ لەوانە. دێ گەر وانەکەی و بژمێنیتەوە لەوێ، ئەسڵەن شەیاطین لە شوێنە پیسەکان نامێننەوە، کەواتە دەست لێوەشێن. خۆمان پێڵین دەست لێوەشاندن، مەس دەست لێوەشاندن. بە هەمان شێوە لە ترسێکی زۆرە، لە ترسێکی زۆرە کە کاریگەری هەبێت لەسەر ئیمانەکەت، شەیاطین ئەتوانێت دەست پێ لێ بۆشێنێ. لە خورپە و لەو بابەتانەی ترا هەمووی شەیاطین ئەتوانێت بە یەکجار مەست بکات دەست لێ بۆشێ. جاری واژەیە مەسەکە سیحریە، بە بەردەوامی لەسەر ئەمێنێتەوە، شەیطانە لەگەڵ تا بەردەوام مەسەک. ئیتر ئەوەش عینەن شت هەر هەمووی ڕقیە چارەسەریەکە و دووریە خاتوە لە خود. بەڕاستی چۆن ئەگەر بێت و ئێستا کافرێک لەم مەجلیسە بێ کە بیسێ مناوە باسی تەوحید و دین و ئەو بابەتانە ئەکەم، هەڵەسێ ڕواتە دەرەوە. هەر کاتێ بێ بێتە ئەم ژوورە من ببینێت یا ئیتر نایەت، ببیسێت یا باسی تەوحید و ذیکر و قورئان و ئەو شاناکرێت نایەت. شیاطینی جنی جوان کافرن کە قورئان لێ دەی بۆیان بێزارە بنەڕۆن. هەر وەکو جاری وایە خۆت قورئان لێی لە شوێنێک ئەڵێ دەتخوا لای بۆ نازانم چی، بێزارە پێی. لەبەر شیاطینی جنە، شیاطینی ئینسە، شیاطینی جنی جوان کەی بیسن بێزارە بن. بۆیە قورئانە نابێ لابەری، ئەوە کای بورێنێتەوە یا شتێ بێ، ئەوە ناڕەحەت بووە، شەیطانەکەی نەخۆشەکە نییە. بۆیە تا زیاتر بۆی بخوێنرێ باشترە، با ببورێتەوە بە هەرچی لێ با بیگرەوە بخوێنرێ بەسەریان تا هەڵەسیار والێ و بێزارە بێ تاو بەس. کە زانی تر ئاوا ئاسان نییە و ناڕەحەتەکەی تر نایەتەوە. بەس کە زانی ئاسانە و ناڕەحەت ناکرێ و ئەم کەسەش خۆی پابەند نەبوو بە دینەوە، بۆ نموونە ئافرەتە حیجاب ناکا، بۆ نموونە پیاوە نوێژ ناکا، چی ئەم بابەتانە. ئیدرەوە هەر بەردەوام لەگەڵ یاوێ، چونکە بەهۆی تاوانەوە لەگەڵ یابن. بەس کە تاوانی نەما، تەوبەی کرد و چاکەی کرد، شەیاتین ناتوانێت نزیکی کەوێت، لەبەرەوەی مەلایکە چواردەوری ئەگرێ. کە مەلایکە چواردەوری کرد شەیاتین ئەڕۆن. بەڵام کە تاوانی کرد مەلایکە ئەڕوا، چی یەتەوە؟ شەیاتین ئەیەتەوە. مەسەکە بەردەوام بێ لەسەر ئەو بابەتەکە. ئەمانە هەمووی دلیلی شەرعی لەسەر. باشە رسول الله صلی الله علیه وسلم کاتێک کە ئەبوبەکری صدیق کابرا قسەی پێکە جوابی ناداتەوە سەیرێکا و پێکەنێ وایە و ئەوەیە کاتێک کە جوابی داتەوە رسول الله بێتاقەتە پێ بڕوا ئەبوبەکر صدیق چی بڵێ فەرمی رسول الله صلی الله علیه وسلم سەرەتا کە جواب نایەوە سەیرێکردم و پێکەن دوای کە جوابم دایەوە هەستای ڕۆشت دی کە جواب نایەوە مەلایکەیەک لەگەڵا بوو قسەکەی پێوتەوە ئەبۆ پێکەنی کە جوابی دایەوە شەیاتین هاتن بۆ هاندانی تۆ مەلایکەکان ڕۆشتن جی لە مەجلیسێکا نابم شەیتانی تیا کەواتە شتێک فەرمانی ئەڵای لەسەر بێ مەلایکە لێ نزیک کاتەوە شتێکیش فەرمانی ئەڵای لەسەر نەبێ شیاطین لێ نزیک ئیتر ئەگەر ئەبوبەکری صدیقیش بێ بە سەیری فقهی ئەبوبەکری صدیق ڕەزا ڕەحمەتی الله یەکسەر ڕاستەخۆ هەستا ها بۆ لای رسول الله صلی الله علیه وسلم بۆ تحلیلی بابەتەکە و تێگەیاند دووبارەشی نەکردەوە هەر لە سەردەمی خۆیان جوێنیان پێیا کە خەلیفە بوو یەکێ لە سەحابەکان فەرمی بارە گەرنی بم تیۆ بەس بۆ رسول الله بۆ منیش نییە بەڵام ئەمڕۆ ئەو ملحیدانەی ئەمڕۆ سەرکردەکانیان قسەیە بکەی ئەڵێ شایستەی کوشتنی تەواو یعنی سەرکردەکەی پێ رسول الله صلی الله علیه وسلم ناگە بۆ بەکریش رسول الله صلی الله علیه وسلم بۆیە شیاطین هەبوو ئەوە مەلایکەی لێ نیە مەلایکە بوو شیاطین بەهۆی چیشەوە تاوان و طاعة طاعت هەبێ مەلایکەی لێ تاوان هەبێ مەلایکەی لێ نیە کەواتە هەرچی تووشی ئینسانە بێ خەتای خۆیەتی ئەم مەسە سیحریانەش بە هەمان شێوەیە کابرا سیحرێکی لێکە کاتێک جنەکان کە موەکەل کراون بۆ سیحرەوە توان زەفەرە پێ بن کە تۆ دوور بی لە الله جل جلاله. ئەگەر بەردەوام دوور بی لە الله توان زەفەر پێ بن ئەوش بە ئیزنی الله جاری وایە دووریشی و نایە زەفەر پێ بن جاری وایە نزیکیشی و لە الله ئەو پەر نزیکی زەفەریش پێ بن بەڵام وەیە تا نزیکتر بی لە الله تەسیرەکەی کەمتر بێت. خودی رسول الله صلی الله علیه وسلم کەسێ بەقەرەو لە الله نزیک بێ جل جلاله. دەی لە بیدی کوڕی عاصم کە لی کرد تەسیری بوو. وایان تەسیری بوو لەسەر. بەڵام تەسیرەکەی زۆر بوو نەخێر زۆر نەبوو. ئەوەی لە رسول الله کرا جۆر بەهێزترین جۆری سحر بوو. لە هەر کەسی کە بکرایە تەفرتوونە. بەڵام ئەو لەبەرەی ڕسوڵی الله و نزیکی لە الله و ئێجگار زۆرە تەسیرێکی وای نەبوو وەبگرە جبریل عليه السلام خۆی هاوبەی بەتاڵ کردەوە وەکو لە صحیح بخاری. بۆیە بەڕاستی سحر بەبێ ئیزنی الله جل جلاله کاریگەری نییە و ئەوە زۆر لەسەری دوامین لە کاتی ترا و لە بابی سحریشا لەوێ لەسەری ڕۆین بۆیە من دیار درێژی پێ نام بەس ئەوە نەبزان کە ئەو مەسەش دوو جۆرە جۆری سێم تەلبیس چوو لە ناو جسمی تەلبیس دوای مەسە مەرحەلەی دوای مەسە یعنی هەتا وەکو مەسی نەکا ناتوانێت بچێتە ناوی باشە ئیتر عادەتەن ئەم تەلبیسە لە ڕێی قەرینەکەوێتی وەکو باسمان کرد یاخود لە ڕێی قەرینەکەوە چێتە ناوی یاخود بۆ خۆی بەسەر بەخۆ چێتە ناوی یاخود قەرینەکەی لێ هانەکا و ئازان لە ناویەتی بۆ شێوێ قەرینەکەی لێ هارەکا و ئازان لە ناویەتی بۆ شێوە ئەم تەلبیسە هەندێک ئەڵێن بەڵگەی لەسەر نییە هەندێک ئەڵێن بەڵگەی لەسەر ئێمە لە سوننەتا بەڵگەی صریحمان هەیە لەسەری وەکو لە سننەکان هاتووە لە مسندی ئیمام ئەحمەد هاتووە ئەفەرمێ جاءت امرأة إلى النبي صلى الله عليه وسلم وبيده صبي بها لمم فەرمێ ئافرەتێک هاو بەلای رسول الله صلى الله عليه وسلم مناڵێکی بوو مناڵەکەی چی بوو؟ لەمەمی هەبوو لەمەم یعنی مەلبوز بوو جنی تیا بوو. فەرمێ فدنا منه رسول الله صلى الله عليه وسلم رسول الله صلى الله عليه وسلم لێی نزیک بوو فەرمووی چی؟ اخرج عدو الله إني رسول الله فبرئ. وتی بڕە دەرەوە ئەی دوژمنی ئەڵا من ڕەسوڵ ئەی بە چێڵە بڕە دەرەوە شەیتانەکەی ناوی جنەکەی ناوی ئەفەرمێ فبرئ چاک بۆ طبعا تۆ گەر ویستێ وا بە یەکێ بڵێ نەڵێ إني رسول الله دەڵێ إني عبد الله. هەندێک لە علەما ئەڵێنەوە بەس تایبەت بۆ بە ڕەسوڵ الله هەندێک ئەڵێن نا عامە و ئەتوانی بڵێ من عەبدی ئەڵام و بڕە دەرەوە و بە تەجروبە کراوە یعنی بە تەجروبە و کراوە إني عبد الله و کراوە. بەڵگەی دووەم عین شد عثمانی کوڕی أبي العاص دێ بۆ لای رسول الله صلی الله علیه وسلم. ئەفەرمێ شتێکم تیا ناڕەحەت مەکە نایەڵێ نوێژکەم کە نوێژەکەم نوێژەکەم پێ بڕێم بە فەرمی رسول الله صلی الله علیه وسلم دای بەسەر سنگمە سێ جار وتی اخرج عدو الله إني رسول الله فەرمی برئت ذهب ما بي ئیتر وام لێ نەهاتەوە تا چاک بووم سێ جار وای. ابن مسعودیش هاتووە لێوەی کەسە گەیەن بۆ لای مەلبوسە وەکو ابن أبي دنیا گێڕێتەوە فەرمێ کۆتایی سوڕەتی مؤمنونم بەسەرا خوێن چاک بوو. فەرمێ کە ڕۆی بە چاکی وتیانەوە بەچی چاکە کرد؟ وتم وەڵا هەر کۆتایی سوڕەتی مؤمنونم بەسەرا خوێن افحسبتم انما خلقناكم عبثا تا ئاخیرەکەی چاک بوویەوە پێی. ئەوە هەمووی بەڵگەیە لەسەر ئەو بابەتانە لە رسول الله و لە صحابەکان. ئەما ئايات دوو ئاەتەکەن بە بەڵگە زانایان ئاەتی یەکەمیان كالذي يتخبطه الشيطان من المس الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس. ئەو ئاەتی سوڕەی بەقەرە کەن بە بەڵگە کە ئەڵێن باسی ئەوەکە باسی ئەوە ئەکا کە جن چۆتە ناو کەسێکەوە کە هەڵەسێتەوە چۆن هەڵەسێتەوە ئەڵێی تووشی سەڕع بووە دەسەوە شێنێ فەرمی کافرەکانیش لە ڕۆژی قیامەت ئەوانەی کە ڕیباخۆرن کە زینوە بنەوە ئاوا زینوە بنەوە ئاڵەیەی شەیتانیان لە ناوە ئەمەش ئەڵێن بەڵگەیە بۆ ئەوەی کە شەیتان چێتە ناو خەڵکەوە چونکە مادام ئەڵێ کافرەکان ئەڵێ شەیتانیان لە ناوایە ئاوا هەڵەسنەوە باشە کەواتە شەیتان چێتە ناو خەڵکەوە ئەوە شێ یاخود ڕیباخۆرەکان ئەڵێ شەیتانیان لە ناوایە ئاوا هەڵەسنەوە کەواتە شەیتان چێتە ناو خەڵکەوە ئایەتی دووەمیش وقل ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون. يحضرون ئەڵێن حضوری هەبێ لە ناو جەستەیە. همزات لە کوێ؟ لە دەرەوە. حضور لە کوێ؟ لە بەدەنە. فەرمێ تۆ ئەمرێ پێکراوە پەنا بە ئەڵڵا بگری لە هەردوو جۆرەکەی شەڕی شەیتانەکان، یەکەمیان حضور لە بەدەنە، دووەمیشیان همزات لە دوورەوە یعنی وەسوەسە. و ئایەتەکانی قەرینیش ئەکەن بە بەڵگە لەسەر ئەم ئەڵێن ئەوە خۆی قەرینەکەی تیاوە حەدیثی ان الشیطان یجری من بنی آدم مجرى الدم ئەو حەدیثەش بە هەمان شێوە کەن بە بەڵگە شەیطان بەناو دەمارەکانی خوێنی ئینسانە ئەڕوا ئەمان هەم یەکەن بە بەڵگە بۆ چوونە ناو جسمی ئینسان ئەمە سێ حاڵەت کارسێکی لە ڕێی چێوەیە لە ڕێی شیاطینەوە.